وتارانەی جەنابەت کە لە مزگەوتەکاندا لە کۆڕ و مەجلیسەکان پێشکەشی ئەەکەیت بۆ مسلمانان بەشێکی چێتە سۆسیال میدیاوە، ئەمەت پێخۆشە؟ وای خۆی داوەتە بگا باشترە. هەدەفم ئەوەیە داوەکەم بگا، بۆیە چوو بێتمە هەر مەجلیسێکەوە نەمهێشتەوە مەجلیسە، ئەنیگەر هی ماڵانیش بۆ بێی ژن و ژنخوازی بۆ بێی هەر بابەتێکی تر بوو بێ، حتا کێشە مەشاکیلی نێوان خەڵکی کە بۆیان چارەسەرەکەین، یعنی ئەوانش کە چوینەتە ناوی هەڵمان ناوە و تەیەکمان هەبێ کە سوود بگێنێ بە کۆمەلگاکە، سوود بگێنێ بە مسلمانان، تر بووە بابەتێکمان دیاری کردووە کە کێشەی ڕۆژگار بێ و قسەمان لەسەر کردووە، تر سەعاتێ بێ، نیو سەعات بێ، کەمتر بێ، زیاتر بێ، خەڵکێکیش لەوێ ئەمڕۆ مۆبایل خۆتەزانی هەموو کەس میدیاهی گەڕۆکی پێیە بۆ خۆی، ئیتر یەکسەر تەسویر یەکەن و بڵاوەکەن.